بیسرانی خوشویستی رادیو گلی کورسانم کاتتان باش. حتما خزمتان بو پیشکشنی برنامه که تایبتی فوکس سبارت با بارودۆخی سیاسی هەرێمی کوردستان. پاش ئەوەی کە هەرێمی کوردستان قۆناغی ریفراندۆم 16 ئۆکتۆبری تێپەڕان و بووە هۆی شکستی سیاسی و ئابوری ملوانی زۆر لەگەڵ حکومەتی عێراق و لەو بەینەدا ئەوەی کە ڕۆڵی گرنگی هەبووە یەکێتی نیشتیمانی کوردستان بووە. دوا بە دوای ئەوەی کە دوای ریفراندۆم هەندێک پێیان وایە بارودۆخی سیاسی کوردستان ڕووی لە خراپی کردووە و پێویستی بۆیە هێزە سیاسیەکان یەکگرتووتر بن، پێویستی بۆیە کۆنگرێکی نەتەوەی بکرێ. ولامان کاتا قسە و باسی زۆری شێ لەسەرەوە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو هێزێکی ئەساسی و کاریگەر پێویستی بەوەیە کە ئەوش کۆنگرە بەستێ. ئێستا قسە و باسی لەسەرەوە یەکێتی نیشتیمانی کوردستان کۆنگرە بەستێ. ئەمڕۆ ئێمە کۆمەڵی میوانی ئازیزمان لێرەن کە ڕۆڵیان هەیە لە تەقوێتکردنی سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان، ڕاوبۆچوونی جیاوازیان هەیە سەبارەت بە ریفراندۆم بۆ کرا و پارتی دیموکراتی کوردستان بۆچی ئەوانە ئیلحاحی لە ریفراندۆم کرد و دوای ڕیفراندۆمیش بۆ نمونە ئێمە لە ماوەی چەند ڕۆژی ڕابردا شاهیدی وین مەسروور بارزانی کوڕی بارزانی چەند جار هێرشی کردۆتە سەر یەکێتی نیشتیمانی کوردستان کە ئەوان بوون خیانەتیان کردۆ بە قسەی ئەو لە کاتێکە ئەوەی کە شاهیدی واقعی حاڵینەوەیە کە لە ماوەی ڕابردا پارتی دیموکراتی کوردستان زیاد لە جارێک خیانەتی نیشتیمانی نەتەوەی کردووە. قسەکەوەیە بۆچی بەشێکی زۆری هێزەکان فشار لە سەر یەکێتی نیشتیمانی کوردستان دروست دەکەن وەگلەیی زۆری لێ یەکەن هی ئەوەیە کە یەکێتی نیشتیمانی کوردستان مڕونەتی هەیە، ئەوەیە کە دیموکراسیەتێکی بەرفراوە لە ناو یەکێتی ئایا قبوڵی هەموو ڕەخنەوە بۆ چوناناکە بە تایبەتی هێزەکانی تریش، یان ئەوەیە کە بەڕاستی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ خۆشی کیشۆ گرفتی هەیە، بۆیە پێویستی زۆر بەی ئەندامان و لایەنگران و کۆمیتە و ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی داوای کۆنگرەیەکی جددی یەکەن بۆ یەکێتی نیشتیمانی کوردستان، تاوەکو هەم ڕۆڵی هەبێ، ڕۆڵی زیاتری هەبێ لە پرۆسی سیاسی هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە، ڕۆڵی زیاتری هەبێ لە پرۆسی سیاسی پارچەکانی کوردستان کە هەیە بووە لە باکوور و باشوور و ڕۆژاوا، و هەمەوەی کە کێشەکانی ناخۆشی چارەسەر بکە. ئێمە بۆ قسە و باسی زیاتر لەسەر ئەم مەوزوعە باز لە هەموو بابەتانەکەین بە میوانداری ئەم بەڕێزانە جەبار محەممەد ساڵح لێپسراوی کۆمیتەی ڕێکخستنی خەبات. کاک جەبار بەخێربی بۆ ستۆدیۆ، بەڕێز کاک دانا ڕەزا لێپسراوی کۆمیتەی ڕێکخستنی راپەڕین، کاک دانا بەخێربی، بەڕێز کاک هاوار ئامێدی لێپسراوی کۆمیتەی ڕێکخستنی ئامێدی لە ئامێدیۆ لەگەڵمانە، کاک هاوار جەنابش بەخێربی، بەڕێز ئەمین شێخی لێپسراوی کۆمیتەی ڕێکخستنی دهۆک، کاک ئەمین جەنابیشت بەخێربی لە دهۆکەوە، بەڕێز کاک تەها حاجی ڕەحیم لێپسراوی کۆمیتەی ڕێکخستنی سیتەک. زۆر بەخێر بێن. کاک جەبارەگەر با لە جەناب تۆ دەست پێ بکەم، دوای ریفراندۆم و 16 ئۆکتۆبر بارودۆخی سیاسی کوردستان بە گشتی تێکچوو و بەشێکی زۆر سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان، غەڵەتی سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان، زۆر کەس پێیان وایە ئەو سیاسەتانە بارودۆخی کوردستانی بەم وەزعگەیان عینادی و سەرکێشی و تێکچوونی پەیوەندیەکانی لەگەڵ حکومەتی عێراق و بە گوێنەکردن یان لەبەرچاونەگرنی سیاسەتی دۆستەکانی ئەمریکا و ئەوروپاوانە وای کرد کە بارودۆخی کوردستان بەم حاڵەوە بڕوا. ئەچەندە یەکێتی نیشتیمانی کوردستان زۆر جار پیاوت کە لە سەرکردایەتی سیاسی یەکێتی ئەویان ڕاگەیان کە پێویستە ریفراندۆم لە کاتی خۆیان نەکرێت، دوا بخرێ گوێ لە دۆستەکانمان بگرین، ئێران و تورکیاوانی ئەتراز بداخەوە. پارتی دیموکراتی کوردستان هەر ئەمەی کرد و بەڕێزێک لە مەکتەبی سیاسی وتی کرە کۆمونەوەی دووکان مەسعود بەرزانی وتوێتی ئەگەر ریفراندۆم سەرکەوت دەڵەم یەکێتی نیشتیمانی کوردستانمان لەگەڵ بوو، ئەگەر سەریش نەکەوت دەڵەم یەکێتی نیشتیمانی ئاماژگاری کردین کە نەیکەین ئێمە کردمان، نە ئەوەی وت ئێستا لەم چەند مناسباتی جیاواز دێنە سەر شاشەی تەلەڤیزۆنەکان و ڕاگەیاندنەکانەوە یەکێتی نیشتیمانی کوردستان بە سەبەب کارەزان. لەو بارەیەوە جەنابت بۆ چوونە چی؟ سەرەتا زۆر سوپاس بە خێراتنی میوانە بەڕێزەکانەکەم بە تایبەتی ئەوانەی لە دەرەوەی ئیستودیۆن. من پێم وایە لە هەرێمی کوردستانە ئەگەر بڵین دۆخی سیاسی هەرێمی کوردستان پێش ریفراندۆم و دواتر دوای ریفراندۆم دوو شێوازی زۆر جیاوازترە. ئەگەر بینەوە پێش ریفراندۆم لەبەرەوەی شەڕی داعش لە کۆتاییەکانیا بوو و حکومڕانی لە هەرێمی کوردستانە بە تایبەتی کە پارتی دیموکراتی کوردستان ئێمە زۆر جار ئەمانوت تاگڕەوانە جومگەسەرەکیەکانی حکومڕانی وڵاتی گرتووتە دەست و بەشداری پێکردنەکانی لایەنەکانی تر بە شێوازێکی شاگرد ئامێز تەماشا کراوە. ئەمە یەکێ بوو لەوانەی کە بۆ بڕیارە حساسەکانیش هەر جۆرێ لە ئینفرادی جۆرێ لە تاگڕەوی بەخۆیەوە ببینێ. هەروەک جەنابیشتان شارەزان مەسەلەی ئەو پەیوەندی تێکچوونەی هەرێم لەگەڵ عێراقا و ئیعلانکردنی ئابووری سەربەخۆ کە دواتر زانیمان شکستی هێنا و بە شێوازی عەتف مامەڵە لەگەڵ واقعا کە تۆ هەرێمی کوردستان بە پێی دەستوور تا ئێستەشی لەگەڵابێ و پێشتریش هەر بەشێ بووە لە عێراق لەبەرەوەی دەستوور حەکەم بوو، ڕاستە
پیشلی زورگ لما دکانی دستوری کرابو هم عراق عربی هم کردیش زور جار دستوری ان ولاو انا بلام لتنگشکان ایتر پنابو دستور برا دستوریش وگله چتری کی سرو همو همانا لعراقا لهمو کاتکابی پنایبو بری بلام پارتی بو درچون لم ازمه که خوی تیکو تو او تاگ روی لحکم رانی لحرمی کردستان دروز بو زور عقلانه ورقه شی نتوی را چشا که مسئله رفراندوم همو لان سیاسکانی خست دوخه کوا دوخه شی احراز بونه و اگر تو لگل ام رفراندوم ام خونه نتویی نابی و کوشته کی سوز و اطر تماشای که کواته تو خیانتی لخباتو تیکوشانی چند ساله کردوه هرچند خوانوی واقعی اکرا هرچند لکوبونو کانا لیرولوی تحلیلات اکرا بداخو اوانی اعتمال لسر سوز و خطاباتی سیاسی کاتیبو اوانی اعتمال لسر لیکولینو خوانویشی ورد و واقعانه نبو اما ازانین پیش وقت کباسی علاقاتی هرم اکرا لگل ولات کانا زور جار یعنی لزور شو نامن باسی اوشم کردو که اما پالوانی جنگین لدجی داعش مرجنیه لروی سیاسی و لان وزیرکان سروشی انجومنی وزیرانی ولاتان کدین ایره بهمان شواز احترامی وگل داوکار سیاسکانیش من بگرن چون که کاته که ییت لانی سیاسی کاته ییت پیوندنی و دولته کان تماشای عراق که یکی که اندامتی لأمم متحده هیا و تا ایسا هرمی کردستانیش بشه که لو یکی کواته بچکی دستور هر کاته عراق بیوه اتوانی رگری لو دولتان بکا که همکاری ایمان بن یا خود جیروی ایمان باشه کاک جبار جوایید ایمولاد زور سپاس کاک دانا اگر بیام الهی جنابت کاک جبار باسی اوی کرد که پارتی دیموکراتی کردستان یعنی چون سیناریو جرا ولا مسئله رفراندوم اگر لقلم نبی خیانت کاری و اگر لقلم بوی و در انجام نتیجه کسی هشتی بو نیخستو تملی خوی استا قصکو یکیتی نشتیمانی کردستان جگلوی که لکرکوک شهیدی دا و جگلوی که لرابردو دا بخواهن سروری زوره و دیموکراسیش گوره لناوچکه حیاتی پیوسته یکیتی نشتیمانی کردستان چون رو بروی ام هر شانه بیته و یعنی بخوشه دزانی که تیم نشتمان دوستان چله داره وی سنوره کنی چله نخوشی چله داره و تو آنم بلم دشمنی زوره ولی نخوشان نیاری زوره یکی تیم نشتمانی کردستان چون لسر ری بازه که جنابی مام جلال بر رواب بچپ که گل و چون بتوانه چون که برپسیارتی لسر شانه برپسیارتی خالقی لسر شانه چیپ که ابیسته ولی زود پس با جناب تانو بیسرانی دنگیگلی کردستان همان که تازه با خیراتی میانه بر رزکانه کم زود پس دیاره همه من زنی که تیمی شمانی کردستان با کمال قناق جواز داره یه ولی تمانی سیاسی خوشی داره چند وزگیش خباته وسته و بشه که زوری و وزگانی که تیمی شمانی کردستان تا وسته و بهای غیانت و بهای ور اوی لعنتی که سیاسی او با تایب دلکم ولگل ویزگانه اگر یه مورد بینو بگری نو بوم یجو باشه چی پیوندی به پارتی دموکراتی کردستان او با که یکی تیم شمالی کردستان یا که هزه قبول نکده یا خود و کوه پیمان قبول نکده لباس دخیل سازد اوی که بینین یکی تیم شمالی کردستان لدوای کوشید وای جناب امام جلال لدوای او بارد خانه که هاتو تپیش او لحمن کرد. جابونوی کاغنو شدوانو بم نزیکانه کاغ برهمون بله اما انا کارگری لسر ایکتی نشمانی کردستان دروش کرده و بلام اوش من لبیر نچه راستا بردو خیشی خرابی ایکتی نشمانی کردستان بلام قواهیده که کادر و کمولک جمعور ایکی زور باشو دلسازی زندوی هی که اتوانو بلام برگی زور لما زیاد رکی بلام لهمان کاشا نکری اما بم هیوای و سر بنین و بلند زماوری شی به زمانه قواعد شی به زمانه و اکریم که سانه بردوام راست سارا سر لی ساد علم بردو خی ساد او کیما جاری که خو مان ابسینو بنا ورگانه کان ریخ سنابسینو درست بر یاری بس نی کنگره بده درست لکاته که او مال لبیر نسه بشه که زماوره که من نا امید بون لا بشه که سر کرده اتی کیما بس کنگره که رنگ زوزر قصر سلام بکری بلن گورانکاری در مساوکانه نه خیر که ما باسی کنگره اکین تنها ما بس پان گورانکاری در مساوکانه نی راستا کنگره لهمو حزب لانی که سیاسی با چارسکنی که شکان نی مخیر نوی حدث و روده و تازه کنه با آمده کاری با پیجاته کن با گورانکاری یعنی که لناوسه که در روی داو دیاره که تیر شمانی کسیسانیش که ما الان کنگره بسه
بەشێکی بۆ چارەسەکردنی کەشەکانە بەشێکیشی پێویستە بۆ ئەوەی کە خوێندنەوەیەکی نوێ و ئامادەکاریەکی تازە بکات بۆ ئەوە حەدەس و ڕووداوانەی کە لە ناوسەکە ڕوودەن لە هەمان کاتدا ئێمەمان لەبیر نەسی هەڵبژارنێکی تازەمان لە پێشە دۆستە ئێمە ئەبێ ئامادەکاری بکەین بۆ هاوپەیمانی لەگەڵ هێز و لایەنی کەی سیاسی ئەو هێز و لایەنە سیاسی کەشەیە ئەوە لە کۆنگرەدا بێ ئێمە بەپێ ئەو پرەنسیپ و بەرنامە و پێڕەوەی کە لە کۆنگرەدا داڕێژێ ئەبێ ئێمە هاوپەیمانەتی لەگەڵ لایەنی کەی سیاسی بکەین وەگوتم تاکە چارەسەر لەم بارودۆخی ئێستادا یەکێتی نیشتمانی کوردستان ئەوەی کە بڕیاری بەستنی کۆنگرە بدات باشە دێمە وڵات دوجار کاک هاوار ئامێدی جەناب جوێ لە قسەکانی ئێمە بووە نیە بەڵێ کاکار کاک دانا باسی ئەوی کرد کە یەکێتی نیشتمانی کوردستان پێویستی بەوەیە باشتر خۆی ڕێکخاتەوە دوو هەڵبژاردنی لە پێش هەڵبژاردنی پەرلەمانیەکانی عێراق و هەڵبژاردنە پەرلەمانیەکانی کوردستان وە لە کاتێکا باردۆخی کوردستان ئێستا هێزی تازە دروست بوون هاوپەیمانەتی تازە دروست بووە ئێمە لە چەند ڕۆژی ڕابردوودا بینیمان هاوپەیمانەتی نێوان هاوپەیمانی بۆ دیموکراسی و کۆڕان و کۆمەڵ ئەسنە هاوپەیمانەتیەکەوە قسە لەسەرەوە کرێ یەکێتی و پارتیش بە یەک هاوپەیمانەتێک پێک بێن یەکگرتوو بەجیا و لە عێراقیش هێشتا وازە نیە سوورەکە چۆنە بە تایبەتی پێناچێ هەموو هێزە سیاسیەکان هاوپەیمانەتیەکیان هەبێ یەکێتی وەکو هێزێکی گرنگ و کاریگەر پێویستە لە هەرێمی کوردستان و عێراق و لە هەڵبژاردنەکان چۆن خۆی ئامادە بکا و ڕۆڵی چی بێ لەو هەڵبژاردنانێ دەستەی جەداری تێکەتی نیشتیمانی کوردستان پێداچوونە کێسارکۆ بکاتەن کۆنگرێ خۆ جۆراکەدی ئەنجام دەدەوە هەندێک پاداشتی سێ زار نەوزدە حزبێ دا جۆراکەدی بهێنە ئەکسی فلان و گەلەک سەرسەدادی یەتهاین بفوت ئاغ بن چوماتە بۆ یەکەتیێ چێزکەن هەر سەرکردهاتینە بناو پێکەتی نیشتیمانی کوردستاندا ئەویدانی متوجه گلوب زنده خر اندام ولا انگری نسبت به اجتماعی کردستان دبیت اوه چه جاره کم و نسبت به اجتماعی کردستان هزا کاری گل کردستانه لو ما نحز دنیا یاره نسبت به اجتماعی کردستان بر دوام شما به دوی اجتماعی کردستان چستان اگر دوره فاطی بحث خیانت به خاطر حقیقت خیانت کریا راست ای با بخاطی دموکرات کردستان کو ایش خیانت است و ایش آب و درست کرده و دباغه خودامی این اونا نیمکا ارگی بدا خیانت هر وای اکری پیلان دو بعد هم بین از سر اگدی مسلمانی کردستان بلکو اگدی مسلمانی کردستان هیز اگی کاریگر کردستان به هر دم تومت فارسی بو اگدی بنا جه سکه یادی اگدی مسلمانی کردستان تو پای تویجه نه اینا بیان پروژانت رو بینی یا گندن سمیر قضاوانی گتینا بردو مانگلن سلوی ترکی با سابه ها جندرمت سلوی یل سمیر قضاوانی بیه بارگای بامر نه مطار یا سرکای یا سمیر قضاوانی بیه اوه ایگتی نه اینا اینا افیز درگی افیز ترکا سپارتی اینا اینا افاس نورا اوه هر سهند پیلانر بینا و اینا انتعیدی بارودو خکردستان دیتا تگدان خیانت کارگی که که پارتی او خیانت داری کرد یا اما جخور از بوی اگر بسمان پارتی او که هیز دنگ دنگ ایکتی نسیمانی کردستان کیم بکت او که ایکتی سرکو گده ایکتی نسیمانی کردستان ها الویل پارتی بیا بخو بازرگانی به دیر نفسه بکتن ایکتی نسیمانی کردستان پاسیه بدد ایکتی نسیمانی کردستان شهیده بدن پارتی دیموکرات کردستان به چکتن گازه بخوب کلوشیدن هند هیز دیگه چه کتن کرد در بیار دلی کل بکتن از یوکو هیز روش که گرداب انا کسی و بی بچکن بارو دوست کرد سوریا لوی نتک آلوز بکتن باشا کاک هار دیمه ولای جناب دواجار برایس کاک امین شیخ کی اگر لجناب بپرسم یکیتی نشتیمانی کردستان بۆچی لە ئێستایە هەندێک ئەڵێن پێش هەڵبژاردنەکانی کوردستان و عێراق پێویستە کۆنگرە بەستێ یان لانی کە مێسا قسە باز لەسەرەوە کرێ ئەگە کۆنگرەش نەبەسرێ پلینیۆمێک ببەستێ بۆ پێ دوایە پلینیۆم یا کۆنگرێک ئەتوانێ بارودۆخی یەکێتی لەم هەلومەرجە ئێستا دەرباسکە یا با بڵێم ئەوەی کە ئەو بە ڕێزانەش ئیشارەیان پێدا
جابونەوە یا با بڵێم ڕۆشتنی بەرهەم ساڵح لە یەکێتی نیشتیمانی کوردستان یەکێتی پێویستی بەوە نیە کۆنگرێک بەستێ بۆ منە ئەمڕۆ مەکتەبی سیاسیەکی یەکگرتووی ئیسلامی ئەڵێ لێ پرسن سەبارەت بە محەممەد ڕەوف کادری یا با بڵێم ئەندامی سەرکردایەتی موئەسسی پێشو یەکگرتوو ئەڵێ هەر کەسێک کە چۆ حیزبێکتر ئۆتۆماتیکی ئێمە دەرمان کردووە پێدوانی یەکێتی نیشتیمانی کوردستان پێویستە لەم بارەیەوە بڕیار داوانەی کە ڕۆن حیزب جیاکەنەوە بڕیاری تەندروستدا لە بارەیانەوە پێویستە لە سەپرسی ناوخۆ لەسەر کێشەکان لەگەڵ عێراق ئێستا کۆنگرێ ضروری این تو پیدوایه کنگره با امانه ضروری ها پیویسته چی تر لکنگره بیت جگه نقش و بحث و نقاش بله سلام لتاو و میبانه تاو و گهدارین رادیه بن بری از بستوها جنابتا بدم بیرد اشارت اگه با خونوان حوالت بری من بودی که هفت هرشم پارتی که بردام سرمه برنامه چه وقت اگه سردمی که امون وقت تحالف یا استراتژی مرگره که دو هی و بردوان پارتی برنامه ها بو که هزید روی سعی کدی به چکین پارتی باش زانیده که ایکتی تا که هیز پارسان گاه سیاست ها هره میراد گریدن و ابتنه همبری خود بینیدن که روشه که همبری وان خلتی پارتی و گلدری و درجی هم ایجا خود داد کرد لحره می دام و ایگتی هیز اگا پاکش هم ایجا خود دا هیچ جا رگی خیانت یا دست خیانت بو دشمن کردستان درشه که آن هاری کار نبویم بله لورا اولوی فراغا هی که جانبه ده اشارت پیدای که چونها چند حوال نفرزید ایگتی نشتیمانی کردستان دا اولدوان بردام بینین کشلای هنده حوالت می سرکده تین دان دستگاه راگانده پایبه دستگاه پارتی دا اما بینه حکار او امریکا هیز اگاه کی پارتی هیز اگاه کی پارتی که هیچ دستگاهی نبینه شکستنی سیاسی و اقتصادی و حکمرانی و هر وصانش بردام جی هاری کار دجمن ها بیا بو دورو برد مل هر سی فارچدی این کردستان ابروکا شای فراغ که ببینیدن ناف اکتی دا که بشیدن ریکوان حوالا دا جداخه اکاما بجین هندکو حوالا نوشیدن دست وردانی جید ناف اکتی دا بکردن طبعا بگو ما بستنا کنگره ایکش هر ضروریات آنم چونکو هز و روح و زکانی در حزبه او ایج سیمای دموکراسیت یا حزبینه و هر حزبگا خوب حزبگا دموکراسیت بناسیده این فتیگا کنگره لدمه تسجانکری انجام دادم باش نخواست ما حزبگا وکیل ایگر اجتماعی کنگره باش باش کاغ امین دعایی دیم و لای جنابت کاغ تابیم لای جنابت اوی که پرسیاری پیشوله کاغ امین نشم کرد یکیتی با چی لیستای پیست کنگره بسته یعنی ضرورتی او کنگره چیه و ضرورتی بستنی کنگره و نتیجه کانی با کۆمەڵگای کوردستان چیە بە تایبەتی ئێستا وتمان حیزب خەڵک لێ جیابێتەوە هەر یەکێتی حەملە و هێرشێکی ئیعلانی زۆری لەسەرە و وڵاتانی منتەقەش بێنمە بێگومان نەیاری سەختی یەکێتین بەهۆی ئەو هەڵوێستە نیشتیمانیانەی کە بەرامبەر پەکەکە لە باکوور پێدا لە ڕۆژاوا کۆمەڵە و دیموکرات لە ڕۆژهەڵات هەی بووە بۆچی ئەم کۆنگرەیە بۆ چوونی جەنابت زەرورەوە پێویستە چۆن بێ ینی بۆ نمونە پێویستە بۆن ئێوە هەمووتان مەسئولی کۆمیتەن ئەو پێنج کەسێک ئەمڕۆ میوانی منن یەکێتی نیشتیمانی کوردستان پێویستە پێش کۆنگرە چەندە ڕاوێژ لەگەڵ ئێوە و لەگەڵ ڕێخستنەکان و کۆمیتەکان بکا لەگەڵ خەڵک بکا لەگەڵ بازرگانان بکا لەگەڵ ڕۆشنبیران بکا بەڵێ زۆر سپاس سپاس بۆ ڕادیۆی دەنگێلی کوردستان ڕێزی خۆشەویستی بۆ هەواڵانی بادینان بەڵێ دیارە مەسەلەی کۆنگرە ئەوەی کاری سیاسەتکەوەی حیزباتی بکات دەزانێت کە کۆنگرە لە حیزبە یەکێکە لە خاڵە گرنگەکان زەروریەتە پێویستە جا هەر حیزبە بەپێی پەیڕە و بەرنامەی خۆی سێ ساڵجارێک یا چوار ساڵجارێک ئەوە یاسایەکە و لەناو حیزبەکانە هەیە بەستنی کۆنگرە بۆ نوێبوونەوەیە خاڵی یەکەمیان بۆ پیاسوونەوەی بینی ئەو کۆنگرێ تا کۆنگرەیەکی تر ئیشوکارەکان چی بوون خزمەت بە کۆمەڵگە چۆن بووە حیزب کەم کوڕەکانی حیزب چییە ئەمە دەخرێتە پێشچاو لەو کۆنگرێش بەرنامەی تازە دانرێ نوێبوونەوە کەسی تازە لە گۆڕانکاری لە سەرکردایەتی و ئەوەیە دێتە ئاراوە ئەگەر ئێمە قسەمان لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان و بەستنی کۆنگرە بێ کاگەنۆر کۆنگرە بەڕای هەمومان زۆر دواکەوتووە ینی چەند خاڵێکی گرنگ هەیە یەکێ لەوانە کاتی خۆی لە
کنگریسیا کدیاری کرا اول 2013 کنگره بسره بله کدوا کوتو رنگ وضع ناشکه آساینه و به هم نخوش کوتنی رابری گور جنای امام جلالی بدواها و شر داعش درزو او نو معنا کا کاتیکی نا آسایو رنگ کنگره لو کاتا قرز بی به بسره بلهم استا با چن خالی کی گرن ضروری شتی نشتمانی کورسان کنگره بسیه بوچی یکم لپر رواه و یاسای همو حزبی کشا کات سکرتیری او حزبه کوزکات مفروضا دوای سی من او حزبه کنگره خوی بسی و کسی دیاری که با سکرتیری او حزبه با بری و برنی همون منده زنی سکرتیری گشتی اما کوزی دوای کردو خالی کتر که زور گنگا سر کلیاتی که من با خومنده بینین یکی لجگرانی سکرتیری گشتی استوازی لحزبه که من هنو یشیتی بزیهش تو روشتو یعنی که واتا زیگه لو کمو قوری و خلالانش که دروز بو بطایبتی لسره و من حضر کم راسیه که ایمان که کادرانی یکیتی نشتیمانی کورسان بیلین همو خلقی شتیمان بگد که کمو قوری یا خلال لناو ریزکان یکیتی نشتیمانی کورسان لناو جماور دلسوزکه نیه لناو ارگانکان یا نیه حتی دیت سره و تا اسی ملبندی شیشه چی نیه راستا او خلالانی که هیا که ایمه باسی اکین تنها و تنها لحوالانی سرکرداتی من ها بله. اویش بو باوی که اشارتم پیدا سکرتیر من کسی دعایی کردوها یکی از جگرانی سکرتیری گشتی حزبکی بزیه هشتوین بایا ضروره لم کاتا که ایشتی نشمانی کنگره بسته با دو ما بست هم رخص نوا نومالی خوی هم دانانی سرکرداتی کنوی دبی اوار بشکرد لبروی که تا پیش حلب جارنگانی هم پارلمان عراق هم پارلمان کردستان لبروی بیشتی با وزه ایکی تازه و با خوینه ایکی نیو و با برنامه ایکی نیو و با شوی ایکی جوانتر پسینه و ناو کاملگا کمان با او حلب جارنانی که لپیش مانه اگر کنگره نبسره دیارا خلالی که گوره شاور رمانه که و هیوا خوازین ایم وکو کادران همو من کوکی نسره وی که دبی کنگره بسره هر بسره زورت باشه که جبر بیم اولای جنابت که اکتها قصه ایکی جوانی که تی گرفتی یک شیطی نشتیمانی کسان لقواعده که یعنی لخواره و لجمعواره که یعنی و رنگه معنی یعنی که یمی که دیران و یوانه گلی من لسنیم بلا مایی که واضح واقعیت که که سرک دایتی ایسا ایم قصه لسر و که کنگره اپلونیوم بسریه و پیویستا یعنی قصه که وی پیوسته هم عالیات و میکانیزمی هم کنگره چون بی که یکیتی نشتیمانی کسان حال سینه تا و یکیتی نشتیمانی کسان یعنی بخوشتانه و شاید یون که حزب سیاسی لدنیا ارککه بریتیه لوی که استراتیجی که رونی هبه و تشخیصی حدثه هم ده یعنی با نستا یکیتی نشتیمانی کسان را و بوچونی هبو لرفراندوم بن نکره بلا هم ابو که علای نکره پیوسته لگل نبه یعنی قیناکه ابي بريار د لګلینې به چوکای چې دینشتي مې نکسم باشتر بارو د خې حلڅنګم بو ایزانی او به تصوري هموش مان په ما د سوزانه تریشته دي مثلا نشتي مې نته وی کنه کا نه بو اوکا بونمنه ما بس مې ام کونګري ابي بريار لسرچی بده او ام کو بونې کا کړې به چونچونی بیا نه پم خوش یو کور لپسای کومیتو کور رخصن رأی او رؤیات ان واضح به کپی وست ام کونګري چیپ کا همان کونګري کانی پیشو به الیتی تازه بدوزیتا و ویکا تاباس اشتی گرینگی کرد نبونی جناب امام جلال لگل من امزاره لکونگره رنگ تأثیری زوری هبه و اگر پیشو هندی شد کرا و امام جلال رولی گرینگی هبه و لچار سر کردنی رنگ استا آسان نبه اگر جناب امام جلال جاران توانیویتی کشن آخو یکان چار سر کابا آسانی استا بینی نکره یعنی ام حوالانی که بریار کونگره بکره نیا سر کدائیتی کون و سر کدائی تازه پیشتا چی لجناب امام جلال فیر بن لم وضعه بله من امروز او بلم اگر اما کنگره بوی چتیه کین اول رسانه ساکنی کنگره زور واضحه یعنی لابد کنفرانسی سنورکان و ناوچه کان لکومیته کان یا لبرداری کرت کان ورده لکومیته بچه تمالبان لمالبند اندامی کنگره حال بچه به پی او نسبت تناسبی که رجی اندام اکری با سنجی محل دواتر کنگره بسره اگر کنگرهش بو مسئولکان و پاراستنی امتیازکان آنکین بله. او وکو استکه های کوبونو داخراوکان آنکن وک اوی که هیچ کشو گرفتیگ نبیه استه آراستکه برو او را چشن که پلینیومه بکره ام پلینیومش براسی
يعني الراستا ببي بيرو تحديد كراوة أجر يشيتي نيتواني كونغري لكاتي خويا بكا كل يوم بستي كل يوم ببستي وبوسي بوشش معني كا أبي كونغري كردبي إما إذا باسي 4 سال دواي أو تيبربوني كاتاكين يعني دواي حو سال وتقريبا نزيكي 6 معني كين كبسر كونغري سيا تيبريوا باشا كلكبوني أو همو جيرو غرفتا يعني من بي ام سي لا ام يشيتي شانازي بو اكاكا اندامي رخراوي سوشيال ديموكرات كاني جيهانا راستا بلام سود لازمون كاني اوان ورناغريا خو هموش من ايزانين بلام او ايمنين وكولي برساوي كوميتا كان كخاوان بريار بين بلين بم نهجة كونغرا اكين او لي برساوي كاني سرو خو مانن كا دانيشن بكوبونوي باشا استعبي تشيبكا ابي ام كونغري تشيبكا ابي او بيركرنوي كاستا ختوكي هستو سوزی جماوری یکیتی و کادرانی پین الان یکیتی چشری هیو اگر کنگرب که این اوانی که پرتوازه بی اما با حال خلطان دنه هیزن لارکانی کن؟ نخیر اما جو هنده لسر کرده برجواندی خوازکانی نو یکیتی اتابو پرستنی امتیازکانی ابی اما با حال نخلطه این بلین لیتان قبول نکن ابی کنگریشی با یکیتیانه بکره و راست پیشتر جنابی امام جلال حسمی کاملش تی کردوه بلام حسمکه بچی کردوه تی لناچاریه کردوه تی یعنی او پینو پروانی لکنگری دو لکنگری سی کرا که هنی با تسکیه سرکه و هنی لبرخاتی امام جلال اما بیدنی من لیه کرد او تا نتیجه که هر چشکان من را چشاو بو ایستا کنگره وکشتیشی اکادیمی وکشتیشی حزبی اگر ایکین روشنی خوی هیه اگر بو کنترول کردن و وگل پاراسنی برجاندی هنده لسر کردهاتی ایکین اما این یکیتی اونی که لاواسته رکا بای ایم امید من هیم که میکانیزمی کنگره وکشه واز آسایکی خوی بکره زورترین کادری خمخوری ام یکیتی بجداری تیابکا لبیر کرنوا شرد نیه ایم همو من بین با اندامی کنگره باشه بلان لرگی کنفراسکان و لرگی او پیشنیارانی کسر یخین لیجنه یک دروس کرا و چند ساله الان لساهشتای طواب و برنامه کنگره و کچی هیچ آسو یک دیار نیه يعني اما اگر پیشتر ام برنامه بخریت بردسی کادرکان تبینو سرنجا حاضر کن بو هولی کونگرا دیمو لای جناب دیمو لای کاک دا نبی مولای جناب دیمه اوکی او حتما اوکی او لنزیکو ای بینن رنگ بشه لسر کدایتی چتی او بوش خلنی بین گلیو نارضایتی او خلچ جماور خلچ رشورود یعنی چتی اجتماعی کوردستان میشه جناب امام جایو لخانو قرکانه او همیشه چتی اجتماعی کوردستان هیزو بازوی خلق بو دفاع الکری کاران زحمت جان کدو حزبی بداية درزبوني حزبي تشابو راديكال وحزبي بسنوي كريكاري وخلق بوا استا يعني استي بيوندي كاي نيوان تشيني خوارا وسرو زور زياد بوا يعني خريكا تشيني نوراز نامينه يشيتين اجتماعي نقصان باشي كي زوري امبر بسيارتي يا خينا سرشان اما بو يوم رخنا لي يشيتي يقلين لقل جنابتان يا جنابتان قلي يكن لدل صوزي ويما بيمان ويا يشيتين اجتماعي نقصان ابو حزبي يكن بيلا كردستان لبرانبر او هم سروتی و سروری که ایتی قربانیدان و خبات و شهید و تیکوشان و او بیرو باور آزادی و دیموکراسی که با خلچی فراهم کردوا او گلیانی خلق چون اگه این نصر کرده هایتی یا چون اگه این نکنگره که اما با چونی خلق ماموستای پیسی به نانه یعنی اما واضح اشتی که ساده ایچه تینشنوانی چون اتوانه ولان به مباته و خلق نو تینیه خلق کشه گروفتی سیاسی هیا یعنی سیچه تینشنوانی کرسان بخوای به چیپ که لکنگره یا بابلم استعبه بیر لچیپ که تو با چاره سرکنی کشه گروفتکانی هریم لگل بغا لگل ولاتای نوچکا کشه نو خوی کانی کشه خلق کشه گره کشه منال مکتب ماموستا همو اوانه خلق حقیه اگلی لیچه تینشنوان که بنامال شیده کانی حقیه اگلی لیب کن یعنی ام گلیانه چیتی چونه به واری گره و چونه به چهره سری هم که بله دوست پاس بلا من اوه راستی به اگر قصر سر و بکن پیویستی و چهره سر کردن کشه خلق ساده من وای بینم راستا لروی خبات و قرباندان و مندوبون و هیز و دسلات و رنگ لزون صوز دایی که تین شمانی کردستان لپیش دان سیستکانی که بی بلا موکو کرسی وکو دنگو وکو ما رنگا لپیش دان سیستکانی که بی اوش ما لبیر نچه درستا او لانانی برامبر دان با حقیقتی که تی شان نانین راستا ایچه تی لروی دنگو کمی کردو بلا هم لروی پیگو لروی پیگی زماوری لروی اوشو راستا ایسا کسی گیه چو دست نوکانی دنگان دنگ بلان کسی آسی آو بلام ایشتی بیانی که بونو که جماوریه بیم کسی بزاری تیاک ایشتی بیانی روبرو بونوی که به ام
کلکاتی قدرنگ داریشین و با پشتیوانیک زور من بینی علمان باشه پیش اوش کتین شمانی کردستان نمرو او با بلام لهمان کاتب با بسینی کنگره و چار سکرنیم کشانه پیش همون شیما اگر بمانه بید ایل سرم بکن چون چار سری کشی خلقه که نبی جاری که مطمئنی خلق بدست بینو اما چون نکره اما پیش پان با های که گران کاری بکن امش با کنگره کرد پیست کنگره بکن ام کنگره که اگه جبار باستی شیش که بشکل و حوالانه سرکداتی مکتب سیاسی استاقصال سروای کرد و انکه دوتا با حوکاری نبستنی کنگره که گوای پرتوازی دروزه بی که بای هم رنگم برینه قلطوری بیتوا مالا موش من نبیرنه چه اما لورگانه کانی خواره و کادر من لقالب نده و ما یک دوش اندام من لقالب نده و چوارچه یک من بدروز نکد درسته بلام لهمان که از خمخوری دلسوزی حوالان لورگانه کانی کومیته و لورگانه کانی مربون ده بور روازه که جناب امام جلال اونده بخمی چه سکنین که سکون باش قد آماده یه انتیانی دست بده یه روازه که بینلون بردو خشازی بیان اما رو نده اگر اما جکنه بربز اکرید کنفرانسی کمیته کان واز دیوین کنفرانسی ملبون بکری ل ملبون دا هر ملبون دا او حصه کوي دیاري کرا او ک دیاري کری اما دابنه ل همان کاد او مال نبی نسمه کنگری رابردو بریال دراو هزار اندامي کنگره ل همان کاد ز بریال دراو وزیر خان شنکرا او کان اندام پرلمان کان اندامان یجمنی پارسگا اندامان یجمنی ناوندو اندامان سکداتو مکتب سیاسی استاو پیشو کامانو ورده که اینوا نزدیک 600 با 650 اندامی کنگره معنی بید ببیوی به فلتری هلو جادن هر روش شوید ببیوی به فلتری جمعوادی هر روش شوید ولو بدا خوبنم گلیم هی پیسیر جوتو ما قصش مال سرما هی ایسا اوانی که ایسا اندام پرلمان و وزیر انجاری که ببیان خانو بر دم وجدانی کادران و اندامکان جاری که ببیان فلتری هلو جادن هر برون که بشکل وانش خمخور نبون بایی چیتی باشه گلوانش رازگویانه زور پشیوانیان لیی چیتی نکدو باشه گلوانش زور بست دستوزانه کاریان بایی چیتی نکدو اگر هر وزیرو اندام پرلمان چیه ما دستوز بو بی خمخور بو بی یکیتیانه کاری کدو زاری که لبرده فلتر یا مزار نداره چیتو نا حوالکانی خواهیتی خو من خلق نیه درست اما ان کادری قواعد چیتی دنگی پیدا باشه من دیم اولاد دوائی کاک دانه کاک هوار کاک دانه بس شتی که منطقی کر با کنگره یعنی علیه اگر 600 کس به تسکیه بیتا کنگره لبروی کف اندامی فراکسیونی پرلمانه یا انجمنی پارزگاه یا وزیره یا پرلمانتاری تقاعده با چیه معنیش نین لکومیتکانه لبالبندکانی خواهن خواهن حل بجیرن اخو درکوی اگر خزمتی کر بی رنگ خلق با اتوماتیکی دنگی پیدا و پروسه کی منطقیه و اگر خدمتی یکیتی نکرد و خدمتی خلچی نکرد با چی بیتا کنگره و که اگر خلکانی زوری لم شکل بیان کنگره رنگ کنگره که سرکوتونه با خلکانی که دلسوز و یکیتیانه و اوی که دوای ریوازی جنابی مام جلال کوتو آنه بیتا نگه اوی که لچن روشی رابردو دا کنگره حزب یک بسرا و بناوی حزبی تازه لیکیتی جابتو که چی هشتا موچه لیکیتی و رگره هشتا سیارو امتیازکانی لیکیتی لا ماوه که چی امرو یک گرتوالا که هر کس یک درو ایمه چو حزبی که تر هیچ پیوندیشی به ایمه و نیو هیچ امتیازشی نده اینه یعنی پیویستی به او نیه که کنگرکت جدی بیه چوکا کشه زول لم حریم کرسان لا عراق لما منطقه که هی پیویست کنگره که جدی و سرکوتو بیه و کادرانی دلسوز یک شیطی بش داری تیو کن دست خوشتای در اپتیارا جزو برنگو اوائی جماعاتی برهم خلاح اسم و سایاره یک دین اجتماعی کردستان نگره و کنگرش بس دیمانی اما فایده یک دین اجتماعی کردستان لدادینام دام خاله از بور تورا گوه چندین که کنبونی شما و دوه هر کسا که دیگه دیگه جرابی داره و با کیف خوره بلام با دستفت و موچه و سیمایه و سایاره یک دین اجتماعی کردستان بده ده و یک دین اجتماعی کردستان بسر آزاده قطعا استش آقای مثلا لب دینان تون فینا لگل آقاست است امتیازاتی که تی هر هم لگله ایمای یکی تی لگله سهاری یکی تی لگله دبی یکی تی بر جدی لسر ام دیشایی ب اما این بکاتن اگر اسم کل لسر ام کشیا یا نه کی مثلا روبروی یکی تی مشتمل درسته درسته لب دینان تون اما
صراع جنسية لقال حكي إما ذلك وكوبارينا أو يصير عند البرلمان ووزير عند البرلمان هذا دعوة تاشر صالي أو توابوة يكروش نهاتي أسرع دان يكو متبكت وزيري هيا إما شاور ويش كدوة يكروش نهاتوا أسرع دان يكو متبكت يعنيش مالبان بكت يعنيش معاناتي خلقية كدنش ماني كدستان بزن دارتا أنا أسر لمالي خود دابنشن بوين أخاوني كار جلدوي بوين أخاوني حق عادة جزو داش فعيدة يكاتي إهمالي كدوة ما قبل قال أوانين أو كسر بيكاتي إشنا كدوينا يسن سرداني كوميتا مالبان بكتاني يكاتي بداس يعني جيب دانا وقعدة يكاتي إشماني كدوستان خدماتي أندام الأنجلي يكاتي إشماني كدوستان نكاك يتر بواز بيني تنو بچتن داني شكبنين بطنها يكاتي أو يتر سيدا او ازادیه یکتی مسلمانی کردستان داوا با اما مثلا ام حزبای داگبر هم جیابوا و چندین حزب دیلی اما دیمکراتیات یکتی مسلمانی کردستان ها بس نور یکتی او پیشتر گوران لگل یکتی شو گوتی یکتی او یا پیشتر چو لگل پارتی دانیش با پارتی او تو یکتی نام او باش اما برهم چو برهم هر ایز دکتر نصر کدران یکتی و اندامان یکتی یعنی حزب لسلیمانی دروز دابیدن دیمقراطیت لسلیمانی ها و بشاندان سلیمانی ها اگر اما گلک خلقی کرد تاروارن دابیدن ام واقعا بگورن و به هم بو دهوک عربی ام واقعا بگورن که با معلومات اشتایستا یکت ناوی اطلاع با دین این خصا بکرد باشکر توری کمالاتی بکردن دوای دادن باش باش کاک آوردی مولای جناب کاک امین شیخ کی به مولای جناب ام حوالانه بو چونی خو اندر بری جناب شده کلی پسرای کمیته پیوست عالیات و میکانیزم کانی یکیتی بو کنگره چی بیه بتایبتی لناو چکانی ایو لناو چه بادینانو او که کشو عالیشه زور تان با درو زکری امازاین للاین پارتی دیموکراتی کلوسانه و للای که تریشوه تاراده که زور ایو لبری کوتنکانی ام دوایانه لسنوری موسل لگل حشتی شعبی و لگل پیشتیش لگل گروپی تیرورستی داعشوانه ایو دورو نخشه که تایبتی تان هبو بلام پارتی دیموکراتی دموکراتی کردستان ما بینین لسان روشی رابرده علمان رابرده بردوام هر جکات سری چیتین اجتماعی کردستان یعنی برای ایو وکو خلصی وکو بعدینان پیویستا چیتین اجتماعی کردستان تیروانینی بو منطقه کانی ایو چی بیو تیروانینی ایو بو چیتی بو کنگره چیه بله سپاس تا اشرا داخل نگو گرنگ دا راستا کنگره مگود کو بسنو کنگره ایک ضروریات بچوف کردن و گفتن آبادینان ایش بر دو کارم و هم دوره که داد جین او دوره لبن دست پارتی و دست که آسانی حق میرید کردن و هم بکتی او آزادی بونمونه که اکت مسلمانی کردستان ده هیز و لانه دین سیاسی لدوره ساوز ده بیجین هیچ بلکه چهاری که آزادی جلوه ده برینه بلکه هم راست هم شیک حکمت این حریم کلستان دا بز بیره وکی ما آرازه که خو پارتی مد بینیتن به طبیه ایکتی جیسه و حالا را هم افادیه برچف نور گرتیه راستیه هم حتی نوکه خو وکی ایکتی دور آبادینه خو ضررمند بینین چیکینه هم تا نوکه همشه بیشه کمت سر کرده بلی به بریار بدیم که و نبیدیم که چند دو حوال حتنه لگرسن تسکیه دیشتین وقت نرید با دنیان بس ما هیچ منی نرک سرکزه دیدین یا آنجی مکتب سیاسی دیدین یا پیدیگه به جاره افتون گره بده بستین و با دنیان برچه بده برگرتین و سر رجا دنگیت رخستی نبیدین یا رجا سرکزه یا آنجی انجومن نواد بوما باش آنجی برای که دنگیت پرلمانی چوک پارلمان هریمی بیتیم پارلمان عراقی بیتیم باشه کاک امین دیم جناب دواجار کاتی برنامه که من زور نمو اسم الله کاک تها دوائی دیم اولای جناب کاک تها یه چیتی نشتی معنی کرسان لگل اوی که پیویستی گرنگی با کنگره پیتوانی با
ئەردەوان تووشی ئەم جیابوونەوە کێشەگرفت دەبێ پێدوانییە دەستێک هەیە کە نایەڵی چتیمیشە بە ئارامی بمێنێتەوە بە بەهێزی بمێنێتەوە هەمیشە خەڵک هانە درێ بۆی کە کێشە و گرفتی بۆ دروستکە خۆ پیشاندانە ئەن ئێستا کاک هاواریش و کاک ئەمینیش قسێکی جوانیە کوتیان خەڵک بابێ لە دۆ خۆ پیشاندام کە باشە لێرە ئەم هێزە سیاسیانە بە یەکگرت و کۆمەڵیشەوە بە گۆڕانیشەوە باشە حکوومەت لە هەولێرە مەرکز لە هەولێرە کە چی دێن لێرە خۆ پیشاندانەکەن لێرە بینای حکوومەت دەسووتێنن قسەکەەوە یەکە پێدوانەی شێتی نیشتیمانی کوردستانیش ئەبێ هەڵوستێکی جددیتری هەبێ لەمە یعنی هەندێک کاس ئەمە قسەی منی هەندێک کەس پیانوایە دیموکراسیەتەی یەکێتی زۆر زیاد لە پێویستیە بڕیوە یعنی پێویستی بۆ یەکە شێتی نیشتیمانی کوردستان لەبارەی بڕیارێکی حاسمدا کە حکوومەت و دەسەڵات و ئیمکاناتی زۆنی سەوزی لەبەردەستایە پێدوانی ئەمانە بۆ کۆنگرە زەرورن یا ئەوەت پێ باشە کار لەسەر ئەو مرونەتەی خۆی بەردەوام بێەوە کۆمەلگا پێویستی بەمەیە و نەگەوەی کە و هەموو گلێ و ناڕزایەتی کە لە پارتی دیموکرات کوردستان لە ناوچەکانی ئۆکرێ ڕاستیەکە بە ئێمەدانی پیانێ بەڵێ یعنی یەشێتی نیشتیمانی کوردستان هەموو هەن پێشبینیەکمان هەبوو دوای جەنابی مامجەلال چی لێدێ مامجەلال هەموو کەس دەیزانی کە دوای ئەو عێراق شێوە سیاسەتی ناوچەکە بە شێوازی کە گۆڕا هەرێمی کوردستان شێوە ئەی خێرە لە یەشێتی حیزبەکەی خۆی لێ نەشێوێ ئەمە شتێکە کە ئێمە ئێستا ئاوامان لێ هات و خەڵک بەرنامە و سیاسەتی پەردبوون و کۆمەڵێشمالیەکە هۆکارەکە ئەوەیە ئەو عقلەتەی تیانەمەوە باش شتێک تر هەیە کە ئەبێ بیڵێن ئێمە خەتای خۆمانە ئەگەر خەڵک هەرچێکمان لێ بکە ئەگینا هەمان دەزانی یەشێتی نیشتیمانی کوردستان کاتێک بە ژمارەیەکی کەمی پێشمەرگەوە بە چیاکانی کوردستانەوە بوو شەڕی عێراق و ئێران و تورکیا کرد ڕاست ئەوە هێز و توانا و یەکدەنگی و یەک بڕیاری و ئەوە بەڵام بەداخەوە ئێستا پەردەوازەیەک لە ناو سەرکردایەتیمان هەیە با ئێمە ئەگەر هەر کەسێک لە منەوە هەر کەسێک باسی پەردەوازەیی کرد یا باسی خەلەلی کرد من ئەلێرەوە ئەم پێشنیارە ئەکەم بۆ هەموو هەواڵانی یەکێتی و دەرەوەی یەکێتی خەڵک نەڵێ یەکێتی هەڵوەشاوە خەڵک نەڵێ یەکێتی خەلەلی هەیە تکاکەم با بڵێن سەرکردایەتێکی خەلەلی هەیە با بڵێن سەرکردایەتێکی هەڵوەشاوە خەلەلەکان جنە جەماوەرە نەکادرە نەڕێختنە هەچ حیزبێکیش کە سەرکردایەتێکی ئاوی بکاکەنەوە پێشبینی زۆر لەوە زیاتر باشە بە چی بکرێت کاک ئەم ئێمە هەندێک بۆ چوونەکەی ئێستا پلیونیۆ متوانێت تەنهایەک لە سەرسی سەرکردایەتی بگۆڕێ یانی خۆ ئەو پێ سەرکردایەتی ڕەنگە بە ئەزموونی شیتیایە خەڵکی باشی شتیایە خەڵکی تیایە ڕەنگە لە ئاسی پێویستانە بێ بەڵام بە بۆ چوونی جەنابێت پێویستە ئەو سەرکردایەتی تازە هەڵبژێدە چۆن بێ چی بێ من بڕوا ناکەم وەکو خۆمەکو تەها وەک کادرێکی یەشێتی نیشتیمانی کوردستان پلیونیۆم لە سای پێنجی چارەسەری کێشەکان ناکەم باش ئیلا کۆنگرە چارەسەرە بەڵام کۆنگرەیەک وەکو هاوڕێجەوار ئیشارەتی پێدا کە شێوازەکانی چۆن بێ میکانیزمی کۆنگرەکە چۆنێک هەمومان دەزانی ئێستا هەندێک خاڵ دیاری کراوە بە کۆمەڵی میکانیزمیان دیاری کردو ئایا کامیان سەرکەوتووە بێ ئیش لەسەر ئەوە بکرێت ئەگەر ئێمە بمانەوێت یەشێتی نیشتیمانی کوردستان جوان بێتەوە برادەرانی سەرکردایەتیم لەگەڵ ڕێزما بۆ خەبات و بۆ تەمەنیان ئەبێ ئەوانە لێبوردەبن خەباتیان کردووە خوێنیان بەخشیوە هاوڕێیان شەهید بووە کەسیان شەهید بووە ئەم ڕۆژ هەمان ڕۆژی خەباتە ئەوە بێت لە خۆیان ببورن تااقەتی نەماوە زیاتر حەزی لە سەرمایە گوزاریە باری تەندروستی تەواو نیە هەر زۆر ئاساییە ئێمە شانازیان پێوەکەین بە ڕابردوویانەوە بە مەرجێ خۆیان ڕەچاوی ئەو خەباتی خۆیان بکە دروستە بەس کە خۆی نەیکا من چی دیفاعێکی لێ دروستە کە خۆی ئەلێویا ماوە توانێ توانای قسەیان نیە توانای کرداریان نیە زیاتر بمانەوێ نەمانەوێ هەندێک ئیتر ئەوە شتێکە شاراوە نیە ئەگەر منیش نێڵێم خەڵگەیڵێت ئەوە سەرمایە گوزاریەکەن لە زیاتر با ئەمانە بە ویژدانەوە یەک بڕیار بن بڕیارێکی یەشێتیانە بڕیارێکی کوردانە لەبەر خاتری ڕابردوی یەشێتی ڕووباری خوێنی یەشێتی خۆشەویستی ڕابەری گشت بە جەنابی مامجەلال بڕیارێکی یەشێتیانە دروست بدەن کە ئەمان دەست لە کارێک چێشنەوەی توانایینەمەوە با خوێنی تازە خەڵکی تازەکە یەشێتی کاگەنۆر لە کادر و خەڵکی پێشکەوت و خەڵکی سیاسی کەم نییە بەداخەوەم برادرانە کە ڕێگر بوون تایەسانیان هێشتووە ئەو کەسانە دەرکەون بۆ خۆیان قۆرخی هەموو شتێکیان کردووە با ئەمانەی مە لێرەوە داوانیەکەنەوە کادری یەشێتی نیشتیمانی کوردستان تەمەنی خۆیان لەم حیزبە یاسەرکرد دەستخۆشیان یەکەین سەروەریان بۆ خۆیان تۆمار کرد دەستخۆشیان یەکەین پیرۆزبایی یەکەین من یەک داوایان لێ یەکەم کارێکی وابکەن کە مردن باوەکو گۆڕی مامجەلال و گۆڕی کاگارام چینە سەر گۆڕەکان وێنێ لەسەر گرین یادیان بکەینەوە باوانە بن کە مردن تااقەتمان نەبێ فاتحەیەکشیان بۆ بنێ دەست خۆش بێ هیوانداری نەرەوە بۆ چوونە کاتی بەرنامەکەمان زۆری نەماوە کاک جەواگە بە کورتی پێم بڵێ
يعني دوائم بوسوني جناب لسري كيتين اجتماعي كردستان بس شيبكا يعني حسم موضوعك حرشي كي زوري منطقك هي وكشو آري شي زوري لناو تكايا الروية داوة بون من اللي تن روجي رابدا شايدو ينخو بشان دام بولا إيران وانا عندك في أنواع كومال إسلامي إيران وتركيا تنها دو دولة دون كلا روداو كاني بهالي عربي دربازي يعني بو استاسل لاني رنغ بهالي عربي قررتها لإيران بشی کی زوری خالتش کردستان هست که پیوندی به باشور و به کرد داره لب آکور لسان روزی را بر دو دائما شاید او اینکه سپای ترکیه آمشو رایگان دو کرد جکین سر عفرین آمریکا لوباره و پیامی پیدا و اون دیگران از دوای ازمونی باشوری کردستان ازمونی روزهای کردستان ازمونی شیگرینگا ولی باکور بشی کی زوری استرک دکانی ال زندان خبر بر دوامه لب آشور سر رای آشک استی که بدوای رفراندوم بدوای بسرمانه تو خلقالیش تا هریمی کردستان و هزکان لجت تبوتو زیاد در نشون و ململانه کانی نیوان سعودی و ایران هاوپیمانه تی تازه لنیوان هیزه کانی منطقه که و دخالت زورتری امریکا و روسیا و لاتانی همو اوانه منطقه که بجوره لجوره کان اکله یعنی یکیتین اجتماعی کسان وکو هیزه چی گرنگی ضروری موضوعی با کمالگای کردستان با کرد لحرمی کردستان و پرچه کانی تر به چی بکنه اگه با کردی پیام بلی من او باید توضیح هم بودای با جنابت بایی که جنابت با کردی پیام بلی لما های کمتر لدقیقه اولی یکیتین اجتماعی کسان پیسه یک و دو سه اواب که من پیام آیا تنها پیروش داری کرد ول مادی 18 ل مادی 28 ل مادی 21 تفاصیل که شنی نیا اینا تفاصیل که شی مود باشه اگر برواش من به پیرو هبی او داری کرد اگر برواش من به واقع هيا واقعی یشتی پی من الله کنگره با بکین باشه اگر سبب کش او به مثلا هنگ له فالانی خو من چون تدرو حزب کی کان پیگنا با رزگار من به لو گمانی کلیکتری ل ناو یشتی ایکین پیرو پروگرام یک ده انی اعاده تشکیلی یشتی کینو به سرکړداتی خو نی تازه لژیر چتری ام پیرو پروگرام هر کس ایشکا بو یشتی یشتیه اتر پیریز نه که اسه پیرو پروگرام مانیه من نازانم کاک ده نه کاک تها کاگنور آیا ام ایشی اکار کل بدلی منیش نیا آیا لبرجواندی یکیتیا ابی قبولم بیه بس اگر بدلی من نبو لبرجواندی یکیتیش بنا به منظر بی کم وقت یکی لو خالانی که بین یعنی لبروی هلبجارنی کردستان و عراق من لبردمایه هیوادارم تجارتی که وقال تازه سر حل نیاتوا باشه هر سرکرداتی اک هر پلو پوسک لیکیتیا اگر اما پیاده بکا ببیانوی اوی هنانوی فلان لحزبی فلان و اجازات یکیتی بو صرف که او خیانت بخوین شهیدان خیانت به کادر مندوکان او ثروت سامانه بو کادرکان و بو کمیته ارگانکان یشتی سره کاردان رئیس جناب در کاکاور کومل استیجوان کاکاور جبار بل به تاکید م پیس پم وه کزاری کا اعاده نظر یو ویزا سیاسی کتن شمانی کورسام کینوا پیاده شونی بوز سیاسی کتن شمانی کورسان اپکنی بر یاد بستن کنگرب دینو لهمان کادیج دا برنامه یک بو او گوران کاریانو آماده کاری یک بو پیشاتانی کرن او سکه دارو داو لهمان کاجا پیاده شونی یک بو پندکان کتن شمانی کورسان اپک سرا سینی دولتی باشا دی زور سپاس کا هر جناب دوین بو چونی جناب وای سیدا جان دبیتن کنگره زدین وقت به تا انجام دان تای بازی بو با دینان کنگره گلک زوره جبر کل با دینان گلک سیرا ما ایتاین گل پارتی ایدی بسین جورا کدی کار خوب بگینا و ایگتی بتین این جورا اوان کسین بوینا دولمان ترخیت با ایگه کتی نشتمانی کردستان افتیا دولمان ترخیت با ایگه کتی نشتمانی کردستان ایدی بلا اپریمی تن ریکیب دتا هنده کسین دی اوید درسون جنی کتی نشتمانی کردستان باشه باشه زور سپاس دکم که اگه میشه خیلی اگر دعاین با چونی جنه بیشت بزنم خراب نیه سپاس بدی وی ایکاتی افریقا بجرحت اکا مازن بر کنگره بچیتن بار که امسال چند سال تا تینه بوری جی کنگره نواتی انجام داند وقت خدا سبب حکار هر و بینه که ایکاتی حوال در پتر نفمال ایکاتی پارزیتن و بعد گف حوال نفرز ایکاتی در ندر کبن افریقا بم بینین ایکاتی ها تکلا کرن و ایکی ضرورت ایکاتی پیتو وی بسنا کنگره بیتن زور سپاس دکم زور سپاس دکم زور سپاس دکم
زور سپاس زور سپاس دکل کات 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 تا جناب دکه دوایم بچونی جناب شد بزنم من لسر کنگر قسنا کم لسری شیتی نشمانی کرسان آوانی ناوی شیتی آوانی دروی شیتی که خو به نمانی شیتی نشمانی کرسان و بینن او خو نیش ولکیه تکای خو نگیم گورن یشیتی نشمانی کرسان خوانی رباری خوانه آوان دی تریش خوانی بو بخشین بعد بتوانای خلق دل صدگانی یشیتی نشمانی کرسان بر دوام بیان نایالین ریوازی جناب امام جلال زور سپاس بو هلویستا شورش گیرو هلویستا نشتیمان میتوی کانی پینستان و بیسرانی خوشویز برنامه کی تایبتی فوکس منکس سبارد با بارودوخی سیاسی کردستان و گونگری چوارمی یشتی نشتیمانی کردستان لگل میوانم بر ریزکانم که هر پینجان هل سوراوی من دونه ناز و هل سوراوی شورش گیرو نشتیمانی و نتویی لرزکان یشتی نشتیمانی کردستان دا قصو باس من کر و رخنمان لیشتی نشتیمانی کردستانی جگر لدل سوزی من و پیمانوی یشتی نشتیمانی کردستان پیسی بخونو کرنو تازه کرنو هنان پیشوی خلچی تازه و زرک دایتی پیسی لو حالو کمو کوریانی هی بر رخنه لخوی بگره و پیستا همو معنی بزنین که حرمی کردستان و کردستان بگشتی و گلی کل پارچکان ایدریش پیوستی و ضروریتی بر روازکی جنای امام جلال و یکیتی نشتیمانی کردستان هیا و بایا ایما بردوام بین نسرم برنامه لدهاتوشا و سپاسی هر یک لمیوانکانم بر ریس که اکتها حاجی رحیم لپسای کومیتی رخص نیسی تکی یکیتی نشتیمانی کردستان که لستودیو لگلم بو بر ریس که امین شیخکی لپسای کومیتی رخص نی دهو که لدهو که لگل ما مزور سپاس دکم بر ریس که هوار آمیدی لپسای کومیتی رخص نی آمیدی لبادینان و زور سپاس دکم پرس کاک دان رضا لپسای کمیته رخصنی راپرین کله استودیو لګل مامزور سپاس دکم پرس کاک جبار محمد صالح لپسای کمیته رخصنی خبات د استودیو لګل مامزور سپاس دکم بسرانی خوشوي ستا برنامه د اتو کاتچ خوش